Gamer ان نەخشەی یاری GTA شەشیان لە ناو trailer ەکەیا دۆزیوەتەوانێ، بەڵام لە چ بەشی trailer ەکە نەخشەکە دەرکەوتووە و شێوازی نەخشەکە چۆن دەبێت و چەند شاریشی تێدا دەبێت؟ YouTuber ی بەناوبانگی عەرەبی ئەبو فەلا پاکێجێکی جلوبەرگی تایبەت بە خۆی بڵاو دەکاتەوانێ، بەڵام لە ماوەیەکی زۆر کاتی کەمدا هەر هەمووی ئەفرۆشرێت، ئایا ئەم پاکێجە چی تێدایە و لەبەر چی ئەم پاکێجەی بڵاو کردۆتەوە؟ ئەو ڕیکۆردەی نە یاری God of War و نە یاری Elden Ring و The Legend of Zelda توانی بیشکێنێ، یاریەکە ساڵی ڕابردوو بڵاو کرایەوە Baldur's Gate ی سێ توانی بیشکێنێ و بەڕاستیش ڕیکۆردێکی زۆر گەورەیە. 11 ساڵە gamer انێکی زۆر چاوەڕوانی بەشی چوارەمی یاری Dead Space ن، ئایا هەواڵی نوێ دەربارەی ئەم یاریە چین؟ YouTuber ێک دووبارە trailer ی GTA شەشی دووبارە کردۆتەوانێ بەڵام ئەمجارە بە شێوازی ڕاستەقینە و دیمەنی ڕاستەقینە و ئەکتەری ڕاستەقینە ڕۆڵی تیا گێڕاوە، شێوازی trailer ەکە چۆن دەرچووە؟ سڵاوی خۆتان لێبێ و سلام علیکم، بەخێر بێنەوە هاوڕێیان، من میر عومەرم، ئەمەش پڕۆگرامی سبەی Gaming ە کە هەفتانە پێشکەشتان دەکرێت. پێش ئەوەی دەست پێ بکەین ڵایکتان بیر نەچێ، لە هاوڕێکانتان share ی کەن و ڕای خۆشتان دەربارەی هەواڵەکان لە comment ا بنووسن. ئێستاش با دەست پێ بکەین. Gamer ان پێیان وایە نەخشەی یاری GTA شەشیان لە خودی trailer ەکە دۆزیوەتەوانێ، پۆستێکرا لە تۆڕی میدیایی ئێکس لە هەژمارێک بە ناوی GTA 6 Countdown کە پێیان وایە gamer ان ئەمە نەخشەی یاری GTA شەشە بێت، بەڵام لە چ بەشێکی یاریەکە نەخشەکە دەرکەوتووە؟ کاتێک هەردوو کارەکتەری سەرەکی بە ئوتومبێلەکەیان لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر دەڕۆن، پشتی ئوتومبێلەکە دەردەکەوێت و لە بەشی ناوڕاستی نەخشەی ویلایەتی فلۆریدا دەرەکەوێت کە شاری سەرەکیش کە زانیمان شاری مەیامیە، باشە یان با بڵێین ناوە دروستکراوەکەی لایەن GTA وانێ بە ناوی Vice City سەر بە ویلایەتی فلۆریدایە، بەڵام ئەگەر بەپێی ئەم هەواڵە بێت ویلایەتی فلۆریدا زۆر زۆر گەورەیە و حەوت شاری تێدایە، واتە هەر حەوت شارەکەی تێدا بێت و شاری سەرەکیش کوێ دەبێت؟ شاری فلۆریدا دەبێت. تەبعەن جارێک هیچ هەواڵێکی فەرمیمان دەربارەی نەخشەی سەرەکی یارییەکە نازانین، پێشتریش کەسێکی شارەزا لێکۆڵینەوەی کردووە دوای بینینی دیمەنی با بڵێین یارییەکە یان با بڵێین بەشەکانی یارییەکە شوێنە جیاوازەکانی نەخشەیەکی دروستکراوی دروست کرد کە دەڵێ بەم شێوازە دەبێت نەخشەکە، بەڵام تا ئێستا وەڵامێکی گشتگیر یان با بڵێین وێنەیەکی تایبەتی نەخشەکەمان نەزانیوە و بە پێی ئەم هەواڵەی کە بڵاو کراوەتەوانێ کە ویلایەتی فلۆریدا لە خۆی دەگرێت نەخشەی یاری GTA 6 ئەوە دوو جار قەبارەکەی لە نەخشەی بەشی ڕابردوو GTA 5 گەورەتر دەبێت. ڕای تۆ دەربارەی نەخشەکە چیە؟ بە ڕای خۆم باوەڕ ناکەم نەخشەکە ئەوەنە گەورە بێت و حەوت شاریشی تێدا بێت و تایبەت بێت بە فلۆریدا، بەڵام لە هەمان کاتدا Rockstar شێتانەیە و لە دەستیانەیە ئەم کارە بکەن. ڕای تۆ چیە؟ YouTuber ی بەناوبانگ و سەرکەوتووی عەرەب ئەبو فەلا پاکێجێکی تایبەت بە خۆی بڵاو کردەوانێ کە پێکهاتووە لە چەند پارچەیەک، دوو تیشێرت یان با بڵێین دوو شێرت، دانێکیان قۆڵی درێژە دانێکیان قۆڵی کورتە بە ڕەنگی زەرد و ڕەنگی ڕەش هاوشێوەی لۆگۆکەی لەگەڵ کڵاوێکە، لە هەمان کاتیشدا mouse pad ێک کە ماوس ئەخەیتە سەری، بەرواری دەستپێکردنی یوتیوبە ساڵی 2016 ئەم پاکێتەشی بڵاو کردەوانێ بۆ ئەوەی نیشانی با کە ئەو بە چیا تێپەڕی، چۆن گەیشت بە ئێرە و کۆڵی نەدا، بەردەوام بوو، شەونخونی کرد و پشتی بە خوا بەست تاکو بگات بە ئێرە و بێگومانیش یەکێکە لە سەرکەوتووترین YouTuber ەکان، ژمارەی پێوانەی زۆر زۆر گەورەی شکانوە و لە ئێستادا بەڕێوەیە بگات بە 50 ملیۆن subscribers و ببێ بە خاوەن گەورەترین کەناڵی عەرەبی باشە لە ناو یوتیوبدا و سەرکەوتنەکانیشی پێویست ناکا باس کەین، زۆربەتان کە ئێستا تەماشای ئەم ڤیدیۆکەن ئەبو فەلە ئەناسن. لە کاتێکدا کە خۆم چووم search بکەم لە ماڵپەڕی تایبەت کە پاکێجەکە بزانم چی تێدایە و بە چ شێوازێک داواکەیت و چۆن پارە بەی، بینیم بە تەواوەتی هەموو ئەو بڕەی کە دانراوە فرۆشراوە، ئەڵێ ئیمێڵەکەت داغڵ بکە، کاتێک کە وەجبەی نوێمان هێنایەوانێ ئەوە خۆمان بۆت ئەنێرین. ئەمەش دووبارە سەرکەوتوویە بو فەلە نیشان دەدات کە لە ماوەیەکی کەمما ئەم پاکێجەی بڵاو کرەوانێ و هەمووی لێ فرۆشرا. ڕای تۆ دەربارەی ئەبو فەلە چیە ئایا تەماشای کارەکانی دەکەیت یاخود نا؟ ئەو ڕیکۆردەی کە یاری زۆر بەناوبانگ و سەرکەوتووی هاوشێوەی God of War و Elden Ring و The Legend of Zelda نەیتوانی بیشکێنێ، یاری Baldur's Gate ی سێ کە ساڵی ڕابردوو بڵاوکرایەوە و کەس چاوەڕوانی ناکرد بەو شێوەیە سەرکەوتوو بێ. توانی بیشکێنێ. ئەم ڕیکۆردەش بۆ گەورە و مەزنە و بۆ پێویستە لەم بەشەی سبەی Gaming ا باسی کەین ئەویش ئەوەیە لە هەر پێنج ئاهەنگە گەورەکەی بەخشینی خەڵات بە تایبەت بە یاریەکان یاری Baldur's Gate ی سێ توانی لە هەموو ئاهەنگەکانا باشترین یاری ساڵ بەدەست بێنێ کە کۆی هەموو ئاهەنگەکان بە ناوی GOTY کە لە ئاهەنگەکانی Golden Joystick، BAFTA، Game Developers Choice، The Game Award و DICE لە هەر پێنج ئاهەنگە باشترین یاری ساڵی بەدەست هێنا کە پێش ئەم یاریەکانی بە تایبەتی God of War و Elden Ring کە زۆر سەرکەوتوو بوون یاری زۆر زۆر باش بوون نەیانتوانی لە هەر پێنج ئاهەنگەکە باشترین یاری ساڵ بەدەست بێنن یا لە سێ ئاهەنگیا باشترین یاری ساڵ بوو یا لە چوار ئاهەنگا بەڵام Baldur's Gate ی سێ جیهانی بواری ئەلکترۆنەکانی تووشی شۆک کرد کە ساڵی پار سەرکەوتنێکی یەکجار زۆری بەدەستهێنا بە مەلایین دانە و کۆپی لە یاریەکە فرۆشرا و لە هەمان کاتیشدا توانی لە هەموو ئاهەنگە زەبەلاح و گەورە و دیارەکانی بوارەکە باشترین یاری ساڵ بێ. ئایا تۆ ڕات دەربارەی یاری Baldur's Gate ی سێ چ و یاریت پێ کرد و ئایا لەو باوەڕەی شایەنی ئەو هەموو خەڵاتە بێت یاخود نا؟ 11 ساڵە gamer انێکی زۆر چاوەڕوانی بەشێکی نوێ یا reboot ی یاری Dead Space ن. واتە چی؟ واتە ئەم یاریە لە 2013 کۆتا بەشی لێ بڵاوکرایەوە، یاریەکی third person shooter ە بینایی هاوێژی کەسی سێیەمە، یارییەکی ترسناکە لە بۆشایی ئاسمانە، کەسانێکی زۆر ئەم یارییان بەدڵ بوو، هەر سێ بەشەکەی سەرکەوتنێکی یەکجار زۆری بەدەستهێنا کە بڵاوکەرەوە کۆمپانیای EA ە. ئایا هەواڵی نوێ دەربارەی ئەم یارییە چییە؟ بەشی چوارەم بڵاوەکرێتەوانێ یا reboot دووبارە یاریەکە سەر لە نوێ دروست دەکرێتەوانێ؟ تەبعەن تیمێکی developer هەیە بە ناوی Motive کە سەر بە کۆمپانیای EA ە، پێشنیاری ئەوەی کردبوو بۆ EA تیمێکی بچووک دروست بکرێت کە دووبارە بەشێکی نوێ یان با بڵێن reboot یاری Dead Space دروست بکرێت. تەبعەن ئەم هەواڵەمان لە تۆڕی میدیایی یان ماڵپەڕی Bloomberg ەوانێ وەرگرتووە، بەڵام دەستەی کارگێڕی EA ئەم پێشنیارەی با بڵێین ڕەفز کردووەتەوانێ و دەڵێت با بڵێین لە ئێستادا کار لە یاری تر دەکەن و بێگومانیش چەنەها یاری جیاواز و سەرکەوتووی هەیە چونکە remake ی یاری Dead Space ی یەک کە دووبارە دروستکراوانێ فرۆشێکی زۆری نەبوو هەر بۆیە ویستبوویان Dead Space ی دووش remake ی بۆ دروستکەن بەڵام لەوەش پاشگەز بوونەوانێ چونکە فرۆشی remake ی بەشی یەکەم زۆر زۆر باش نەبوو و ئەم پێشنیاری ئەم تیمە بچووکەی Motive تیمی developing پەرەپێدانی Motive یشان ڕەت کردووەتەوانێ. هەر بۆیە بەم نزیکانە نە هەواڵی ئەبیستین و نە بەشی چوارەمی Dead Space یش بڵاو دەبێتەوانێ کە یاریەکە gamer انێکی زۆر چاوڕوانی دەکەن و سەرکەوتن یەکجار زۆریشی بەدەست هێنا. ئایا تۆ یەکی لەو gamer انەی کە یاریەکەت کردووە پێشتر و بەدڵت بووە یاخود نا؟ YouTuber ێک دووبارە trailer ی GTA شەشی دروست کردووەتوانێ بەڵام ئەم جارە بە ئەکتەری ڕاستەقینە و بە دیمەنی ڕاستەقینە. YouTuber ەکە بە ناوی Andrew Levitt بەشێک لەو دیمەنانەی کە لە یاریەکەیا دەرکەوتووە دووبارە ئەو دیمەنانەی وەرگرتۆتەوانێ بەڵام لە ژیانی ڕاستەقینە و ئەکتەری ڕاستەقینە بەڵام هەنێک لەو دیمەنانەی کە دەرکەوتووە پێشتر خۆی Rockstar لە یاری GTA 6 دیمەنەکان هەبوون کارەکتەرەکان هەبوون لەو دیمەنانەوانێ وەریگرتووە بەڵام ئەم trailer ەی کە ئێستا لەسەر شاشەکە دەردەکەوێت بەم شێوازە دەرچووە و پێشم وایە بە شێوازێکی جوان با بڵێین trailer ەکەی هێناوە و بینەرێکی زۆری هەبوو دەنگدانەوەیەکی یەکجار زۆریشی دروست کرد ئەمەش نیشانی دەدات کە یاری GTA 6 پێش ئەوەی بێ سەرکەوتنێکی یەکجار زۆری بەدەستهێناوە بە مەلاین gamer لە سەرتاسەری جیهان چاوەڕوانی دەکەن و ڕۆژانە تەماشای trailer ەکە ئەکەن تەماشای ماڵپەڕەکان ئەکەن تەماشای ڤیدیۆکانی یوتیوب ئەکەن هەواڵ چی هەیە کەی بڵاوەکرێتەوانە چی تازەی تێدایە بۆ کونج و کەلەبەری هەموو trailer ەکان و هەموو هەواڵەکان ئەگەڕێن بۆ ئەوەی سەرەداوێکیان دەست کەوێت کە بزانن ئایا چیرۆکی یاریەکە بە چ شێوازێک ئەبێت لە چ سەردەمێکا ئەبێت نوێگەریەکانی ناو یاریەکە چییە لە ئوتومبێلە باڵەخانەیە و هەواڵیش بڵاو کراوەتەوانێ دەڵێن لە سەیە حەفتای ئەو باڵەخانانەی کە لە ناو یاریەکەیە تۆ ئەتوانی بڕۆیتە ناوی و بگەڕی ئەمەش وا دەکات بەرفراوانیەکی و گەورەیەک و وردەکاریەکی زۆر بە یاری GTA 6 ببەخشێت. تۆ ئایا چاوەڕوانی GTA شەشی یاخود نا؟ دڵنیام زۆربەتان بەڵێ. دوو یاری Avengers بەڕێوەیە ئەویش یاری Iron Man و Black Panther کە کۆمپانیای EA و بەتایبەتیش تیمی پەرەپێدەر Motive کاری تێدەکات تەبعەن هەنێ هەواڵمان بەدەست گەیشتووە کە ئەڵێن هەردوو یاریەکە open world دەبێت جیهانی کراوە ئەبێت چونکە داوای دوو هەلی کاری جیاوازیان کردووە هەردوو هەلی کاری جیاوازەکە بۆ هەردوو یاریەکە بە شێوەیەک لە شێوازەکان پەیوەندی بەوەوە هەیە کە یاریەکە بەو شێوازە دەڕوات کە جیهانی کراوە بێت ئەوەش دەزانین کە ئێستا Avengers یاریەکی تریشی بە هەمان شێوە لە ڕێیە بە ناوی Marvel's Avengers 1943 کە ئەویان Captain America و Black Panther ی تێدایە باس. باسی جەنگی جیهانی دووەم دەکات و ئەم دوو یاریەش EA بۆیان دروست دەکات. ئایا تۆ یەکێکی لە بینەران یان با بڵێین پاڵەوانانی Marvels و Avengers و ئایا چاوەڕێی یاری Iron Man و Black Panther ەکەیت و پێت وایە یاریەکە بڵاوکرێتەوە و جیهانی کراوە بێت سەرکەوتووە بێت هاوشێوەی یاریەکانی Spider-Man و باتمان؟ و لێرەدا هاتینە کۆتایی سبەی Gaming ی ئەم هەفتەیە بەهوای بەدڵتان بووبێ چێژ و سوودیشتان لێ بینیبێ لەیاد نەکەن لایکی ئەم بڕگەیە لای هاوڕێکانتان share ی کەن و ڕای خۆشتان دەربارەی هەواڵەکان لە comment ا بنووسن ئەگەر لە هەژمارەکانی social media وە بینەرمانی like یان follow تان لەبیر نەچی ئەگەر لە یوتیوبەوانێ subscribe تان لەیاد نەکردبێت من میر عومەرم لە سبەی Gaming ەوانێ سلام علیکم.